سڵاوتان لێبێت تابانجاف و سەرباسی تیوارتان پێشکەش دەکەم. ئەمڕۆ سێشەممە داڕەوان حاجی حامید وەک نوێنەری حکوومەتی هەرێمی کوردستان لە ئیسپانیا لەسەر پشکی یەکێتی نیشتیمانی کوردستان دەست بەکار بووە. داڕەوان حاجی پێشتر پەیامنێری وەرزشی میدیاکانی یەکێتی بوو لە دەرەوەی وڵات. دانانی وەک بەرپرسی حکوومەت لەوە سەرچاوی گرت کە فانیلەی وەرزشی یاریزانە بەناوبانگەکانی وەردەگرت و پێشکەشی کاربەدەستانی یەکێتی دەکرد. ماوەی چەند ڕۆژەکە کۆماری ئیسلامی ئێران ئاویزەی بچووکی گرتووەتەوە و ئەمەش گرفتی بۆ دانیشتوانی شاری قەڵاتزێ دروست کردووە. ئەمڕۆ 2 ساڵ تێپەڕی بەسەر گەڕانەوەی تاڵیباندا بۆ ئەفغانستان. پێشگەڕانەوەی تاڵیبان نزیکە 1 ملیۆن کرد زیاتر لە قوتابخانەکان دەیان خوێن. بەڵام ئێستا هیچ کچێک بۆی نییە بەشداری بکات لە پرۆسەی خوێندن و فێربوون لە وڵاتەدا. مزگەوتەکانی ڕۆژهەڵاتی کوردستان جگە لە خوداپەرستی بۆتە شوێنی پاراستن و فێربوونی زمانی کوردی. دوێنێ ڕۆژی دووشەممە 14 ئاب لە مزگەوتێکی گوندی تەپەڕەشی میاندووا و خولێکی فێربوونی ڕێنووسی کوردی بەڕێوەچوو. لەو کۆرسەدا چەندین وتار و شعر و پەخشان لەسەر گرنگی زمانی دایک پێشکەش کرا. دواتریش بڕوانامە پێشکەشی قوتابیان کرا. سەرباسی تێوارم پێشکەشکردن شاد و کامەران بن.